ئەم کۆلجە کۆلجێکە بابەتێکی زانستی تازە و سەردەمیانەی گرتوتە خۆی. خۆتان نەزانن کێشەکانی ژینگە و پیسبوونی ژینگە و ئاو هاو خاک ئەمڕۆ بابەتێکی گرنگە سەرجەم ژیانی مرۆڤایەتی خستۆتە مەترسیەوە. ئەم کۆلجە لە ساڵانی 2005 ئیشی تیاکراوە لە 2009 فەرمانی بۆ دەرچوو بەڵام بە پێی ئیمکانت نەتوانراکە ئەم کۆلجە بکرێتەوە کەوتە ئەم ساڵ بە هەوڵ و تێکۆشانی ئەندام پەرلەمان و سەرۆکی زانکۆ و بەڕێز جەنابی وەزیر خوێندنی باڵا کە پشتگیری پرۆسەکان کرد ئەم ساڵ کۆلجەکە کراوەتەوە یەکەم بەش کە دەست پێکا بە بەشی زانستی ژینگە ئەمساڵ 28 خوێندکارمان وەرگرتووە خۆی 47 خوێندکار ناوی دەرچوو بەڵام 28یان و باشەرەی کردووە و یەکەم گروپی دەستپێکردنی وانەکان بە شێوەیەکی ڕاستەوخۆ لە هۆڵەکانی خوێندنا لێرە دەستی پێکردووە و خوێندنمان بە ڕێکوپێکی بەڕێوەچێت.